کۆبوونەوەکە لە نێوان پارێزگاری سلێمانی و جێگرەکەی و کاسبکاران و بازرگانانی سلێمانیدایە. کۆبوونەوەکە بۆ گفتوگۆکردنە دەربارەوەی ئازادکردنی بازرگانەکان لە هێنانی خۆراک و کەلوپەل بۆ بازارەکانی شاری سلێمانی بۆ مەرجەی کوالێتەکەی بەدڵی لایەنە پەیوەندیدارەکان بێ. ئامانجیشان لەمە کەمکردنەوەی نرخە، بۆی منافەسەیەک دروست کرد لە نێوان بازرگانەکاندا و نرخی کەلوپەل لە بازارەکان کەم بکرێتەوە. ئەمەش دوایەوە دەستی پێکرد کە حکوومەتی هەرێم بڕیاری دا بڕێک لە موچەی فەرمانبەران کەم بکرێتەوە. دیارە پارێزگای سلێمانیش دەوێت بە پێی کەمکردنەوەی موچەی فەرمانبەران نرخی کەلوپەلیش لە بازارەکاندا کەم بکرێتەوە. ئەم پرۆژەیەش هاوشێوەی پرۆژەی کەمکردنەوەی نرخی بانزین بوو لە پارێزگای سلێمانی کە منافەسە لە نێوان بازرگانەکاندا دروست کرا بۆ هێنانی بانزین، کە بەهۆیەوە نرخی بانزین لە شاری سلێمانی ئێستا لە چاو پارێزگاکان و شارەکانی تری کوردستان کەمبوونەوەیکی بەرچاوی بەخۆی بینی. ئەم پرۆژەیەش بە هەمان شێوە نرخی خواردن و کەلوپەل بۆ هاوڵاتیان کەم بکرێتەوە، کەمێک لە ئەرکی سەرشانی هاوڵاتیان کەم بێتەوە. دیاری بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمە لای عەبدولخالق محەممەد، ڕاوێژکاری پارێزگاری سلێمانی بۆ کاروباری ئیداری. ئەو ئێستا لێرە لامان میوانەوە، زانیاری زیاتر لە وەردەگرین. کاک عەبدولخالق، سڵاوت لێبێ. کۆبوونەوەکە کەی دەست پێ دەکا و لە نێوان چێدایە و گفتوگۆ چی دەکرێت؟ بەخێربێن سەرچاو. سەبارەت بەو بەم کۆنی ئەمڕۆ، لە چوارچێوەی ئەو پلانەی کە پارێزگای سلێمانی داناوە بۆ کەمکردنەوەی نرخ لە سەرجەم بوارەکانە، وەکو خۆت ئاماژەت پێکرد، ئەوە سوتەمەنیمان دابەزان بەو شێوەی بەرچاو کە خەڵک زانیاریە و دوێنێش پێرش کۆبوونەوەمان کرد لەسەر گواستنەوە. ئەمڕۆش کۆبوونەکەمان لەسەر بازرگانانە و بازاری ئازادە و ئەو هاوڵاتیانەی کە بتوانن، کە سەرمایەدارن و کە پارەیان هەیە، بتوانن هاوردەی شتومەک و گۆشتی سوور و وشکە و هەر خواردەمەنیەک هێنن. بەو هەرچی پارێزگای سلێمانی لە ڕێگەی گومرگەکان و لەگەی فەرمانەکانی خۆی هەرچی کار ئاسانیان بۆ بکات، بە مەرجێ پەیڕەوی quality بکرێ، کە خەتی مەسەلەی quality هێڵێکی سوورە بۆ هاوڵاتیان کە هیچ بەی شێوەیەک سازشی لەسەر ناکرێت. کۆبنەوەکە تۆزێ دەستی پێکات و ئینشاڵڵا دوای کۆبنەوەکان کۆنفرانسەکە کرێت و هەموو وردەکاریەکان باسەکەین. خالق، بەر لە کۆبوونەوەکە بە دڵنیایی و ئامادەکاریتان بۆم کۆبوونەوە کردووە. ڕای بازرگانان چییە لەسەر کەمکردنەوەی نرخی کەلوپەل لە بازاڕەکانی شاری سلێمانی؟ بازرگەکان وەک نیشتیمانێکی دڵسۆزی ئەم شارە و هینیان هەبووە، هەموو کاتێکش هەڵوێستی خۆیان هەبووە. ئەمڕۆش هەمان هەڵوێست دەنوێنن و ئامادەکارین هەموو کار ئاسانی بکەن، کار ئاسانی بۆ وڵاتی بکەن و نرخەکانیان دابەزێنن، بۆ مەرجەی خاوەن مڵکەکانش هەمان هەڵوێستیان بێت. ئەوەش کۆبوونێتریان لەگەریان نەبێ، خاوەن دوکانەکان، خاوەن ئەو دوکانانە، ئەوان هەڵوێستێکیان هەبێ بۆ دابەزینی ئەو نرخانەی کە لەسەر ئەو دوکاندارانە ئەو گەنجینانە هەیە، بۆ بە هەمومان بە یەک دەست بتوانین ئەو نرخانە دابەزین. بە یەک دەست ناکرێ هەر بازرگان پێی بڵێن دابزن، خاوەن مڵکەکانیش بە هەمان هەڵوێست نێنە پێشەوە. خالق، تا ئەم ساتەوەختە داواکاری بازرگانان و کاسبکاران چی بووە کە گەیشتۆتە لایەوە؟ واتە بۆ جێبەجێکردنی ئەم پرۆژەیە ئەوان داوای چیان لێوە؟ هەر کار ئاسانی لە مەرزەکانەوە، لە quality و ئێمەش هەتاکو ئیستا هەنگاومانان هەنگاومی باشمان ناوە بۆ کار ئاسانی کردنیان لە مەرزەکان و هێنانی شتومەکانیان. لە ماوەی ڕابردوو گلەی بازرگانەکان لەوە هەبوو کە لە مەرزەکانی، بە نمونە مەرزی باشماخ، لە کاتی هاوردەکردنی کەلوپەلدا بۆ ئەم دیو باجی ئەو باجەی حکوومەتی عێراقی داینا جێبەجێ دەکرێت کە بڕێکی زۆر باج وەردەگیرێ، بەڵام لە سنوورەکانی کە لەگەڵ سنووری حکوومەتی عێراقیدا باجێکی کەمتر وەردەگیرێ. ئێوە بۆ چارەسەرکردنی ئەمە چیەکەن؟ وەڵا ئەمڕۆ هەرچی گلە گەزاندەیە، هەرچی پێشنیارێن خەینە ڕوو لەگەر هەردوو لێپرسراوی گومرگی باشماخ و بەش و لەگەر سلێمانی بانگ کراون، بەرەو ڕوودانشین و چی بتوانی لە ڕووی یاساوە چیمان پێ بکرێ کاراسانیان بۆ کرد. چون کۆبوونەکان تەنها بازرگان نییە، بازرگانەکان نییە، لێپرسراوەکانی مەرزەکانیشە، من لێپرسراوی گومرگەکانیشیان لەگەرە، لەبەرەوە بەرەو ڕوودانشین و چیمان پێ بگرێ کاراسانیان بۆ بکەین. سوپاس شایانی سوپاس. بەڵە دیاری، ئەوە کۆی ئەو زانیاریانە بوو کە هێشتا بەر لە کۆبوونەوەکە دەستمان کەوتۆ. دواتریش پاش کۆبوونەوەکە لە بڕیار وایە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئەنجامی کۆبوونەوەکە ڕابگەێنرێت بۆ هاوڵاتیان و ئەو ئەنجامانە بخرێتە ڕوو کە بە چ میکانیزمێک و نرخی چ کەلوپەلێک لە بازارەکاندا کەم دەکرێت و دادەبەزێنرێت. بەڵێ، ئەو کارێسین پەمنیرێنارتی، سوپاس بۆ زانیارەکانە.